پێشەکی بەرنامەکەشم داگوتم کاتی ئەوە نەهاتووە پارتی دیموکراتی کوردستان دەستبەرداری ئەوە بێکاتیدی ئەوانەی کە ناڕازین یا دەنگی نەخێریان هەیە لە هەمبەر پرسی ڕیفراندۆم بەوە تۆمەتباریان بکە کە تاکە هۆکارێک تاکە سەبەبێک کە وایان لێ دەکا بڵێن نەخێر بۆ ڕیفراندۆم تەنها ئەوێ کە بارزانی ڕێبراتی ئەم پرسە دەکا کاتی ئەوە نەهاتوو کە دان بۆ حەقت ڕاستیدا بنین کە بەفعلی ئەم بەڕێزانەش خاوەن بیان و خاوەن پاساوی بابەتی و مەوزوعی خۆیانن سەرتا سوپاستان دەکەم بۆ میوانداریە جەنابتان مسبەقەن ئیتهامی ئەوە دەکەن کە پارتی وای وێناشی واتە نیشاندا کە پارتی دەنگم بۆ دەگرێتەوە کە پارتی لایەنی بەرامبەر یان هەر دەنگێکی نەخێر تەخوینی بۆ دەکا یان بە شێوەیەکی دیکە وێنایی دەکرێت نەخێر لا ئێمە وانییە ئێمە پێمان وایە هەر پرسی ڕیفراندۆم بۆ سەر بەخۆیی پرسی تاک بەتاچی کۆمەڵانی خەڵکی کوردستانە و ئەم پرسەش ئەمڕۆ نییە وژێنراوە هەر بۆ خۆتان هەر لەم کەناڵە و هەر میوانانی ئازیز چەندین جار باسییان لێ کردووە و ڕەنگە ئێمە ئەگەر بۆ فلاشباچێ بۆ ماوەکانی پێشوو بگەڕێنەوە من لەبیرم دێ لە دو کۆنگرەی پارتی دیموکراتی کوردستان کۆنگرەی سیانزە لە کۆتایی لە زستانی 2010ەیە پرسی سربەخۆیی ئەلەوێ وەکو استراتیج بڕیاری لەسەردرا دوو بڕیاری استراتیجی دوو هێلی استراتیجی بڕیاری لەسەردرا پرسی کۆنگرەی نەتەوەی هەر ناوە کۆنگرەیە و پرسی سربەخۆیی کوردستان و هەر لەو کۆنگرەیە بڕیار وابوو ئێمە لەم قۆناغەیە بۆ ئەوەی لە جیهانی لاخۆی عێراق و بۆ جیهانی دەرەوەش ئەم پرسە بۆ ڕوژێنین لە ئەدەبیاتی پاریدا ڕەنگ بداتەوە بۆی لانی کەم لەم خۆناغانی کەدا دێت گوێی یاخود متەلەقی ئاسایی بە ئاسایی وەربگرێت هەتا ئەو ڕۆژێک ئێمە گەشتی ناسیۆناقی خۆی و ئێعلانی پارتی لە شکست پێهێنانی کە پەیوەندی هەیە بە کۆنگرەی نەتەوەییەوە و ئێستاش دەگوترێ هەتا ئەو بابەتی کە پەیوەندی هەیە بە ڕیفراندۆمەوە کە دواتر حەت بە هەڵبەت پرسیاری بەرنامەکەم دەبێت لەوێشدا پارتی بە جۆرە لە جۆرەکان یانی بەڵێ فەرموو ئەگە بەجار دێمە سەر ئەو خاڵە ئێمە وکو باسم کردکو استراتیج ئەمە استراتیجی پارتی دیموکراتی کوردستان بووە لە حزووری ڕۆژ یەکەمی کۆنگرە لە حزووری زۆربەی سەرکردەی سیاسەکان عێراق بە سەرۆکوەزیرانی ئەو کاتە 2010 مالکی لێ دانیشت بوو ئەم پرسە و ڕوژێنرا و ئەو کاتە جۆرێک لە ناڕەزایی مالکییەوە دیار بووکە لەبەردەم ئەوەم پرسە و ڕوژێنرا بەهەرحاڵ ئەو کاتە بڕیار وابوو کە ئەمە بوو ڕوژێنرێت لە ئەدەبیاتی پاریدا ڕەنگ بداتەوە بۆ ئەوەی لانی کەم ئاسایی جۆی خەڵک جۆی خەڵکی نیاری کوردیان ئەوانی کە ئەم پرسیان پێتەقبول ناکرێت گویان ئاسایی بکرێتەوە بۆی ڕۆژێک لە ڕۆژان وەکو ئەمڕۆیەک ئەم پرسە و ڕوژێنرا مفاجئ نەبن ئەمە خاڵێک خاڵێکی دیکەی کە باست کردووە باس لە بابەتەکە ئەمە یەکەم جابێ پارتی دیموکراتی کوردستان دابێتی بە جوێی نەیارانی ئەمە لەبیرمان نەچێ با وەکو عەدالەتی ئەمەی بەڕێز باسی لێوە دەکەی یەکێتی نیشتیمانی کوردستان لە دوای مفاوەزاتەکەی 83-84 لەگەڵ بەغدا یعنی داوێتی بە جوێی نەیارانی کورد یعنی ئەمە شتێکی تازە نییە یعنی وەکو شتێکی تازە باسی لێ وەردەکەی ئەزانی چۆن ئەزانی چی نافی چارەی خۆنووسین دەستەواژەیەکی فراوانە یعنی من بۆ خۆم لەو زەمانەیە دوای ئەو دروشمانی یەکێتی نیشتمانی کوردستان کەوتبووم بە ئەو بافی چارەی خۆنووسینە بەڵام من دوای لە چەندین چاپێکەوتنا ئەم مافا باس کراوە لە خود یەکێتی نیشتمانی کوردستان لە چەند چاپێکەوتنی لە سەر 2005 ئەمە خۆم لە سەرکردەکان یەکێتی بووە لە دانیشتن ڕەسمیەکانە باسی ئەوە کراوە کە ئێمە ئەم مافەمان بەکارهێنا لە چوارچێوەی فدرالی بۆ عێراق یعنی ئەم کۆتۆنەی مافی چارەی خۆنووسین دەکرێتەوە مافی چارەی خۆنووسین تۆ خۆت لە ئۆتۆنۆمیا بینی یان لە فدرالی بینی یان لە یعنی دەستەواژەیەکی بەرفراوانە تۆ دەکرێت بڵێ من بۆ سەربەخۆییەوە مافی چارەی خۆنووسین بۆیە کە ئێمە دەڵێن مافی سەربەخۆیی کوردستان ئەمە ڕاستەوخۆ تۆ باسی ئەو مافە دەکەیت بێنە سەر دەنگی بەڵێ و نەخێر ئەمن پێم وایە دەنگێک یعنی کەمینەیەک یاخود ڕەوتێک یان کەمپێک لە هەرێمی کوردستانە نەوەکو بەرەیەک لە هەرێمی کوردستاندا هەبێت
ام بريلا جغرافيا كي دياري كراوا ام كامبا ام روتا يعني ام كامينيه لجغرافيا كي دياري كراوا لجينجي كي دياري كراوا غوش كراوا بو بابين هاشو شي كد نخيري لخوي قلتوا ديال ام نخيره ام بولير ماكرو تصنيف ماكرو بدو جير نخير نخيري كي معلومه نخيري هاولاتي كي اساي ساده نخيري كبو د صلاد نخيري كبو كمي كهرباء نخيري كبو كمي خدمت گزاري نخيري كبو كومالك پرسو بابت كه امر هريمي كردستان بو قيران بو چيش سياسيكان هريمي كردستان بو چق بستوي سياسي كو يعني نخيري كبو د صلاد نخيري كبو حكومتي هريمي كردستان ام نخيري ايما جي لي دگرين دانشتوي نقصيده گل دكين وقبولش معنا وهموشي پاساو باني خو هي ناكريت يعني تو جولم نخيري نگردري بلام اما تيكل بنخيري چكناك ان كديويت سوار شپولی امن خیره بید با خوی مجدو با خوی بابلین کسایتی که باب دروز بکاتو سسمی روژه بی خوی بکات خواهنی ام دنگانه چون اوی روژه کومل اک دنجی ناراضی هل لو جنگه ها هبو برامر بده صلاتو بحکمتو بکمو کرتی اگر هبو بید او کاتا بگندلی و بچی بزود نمی که یه دروز با ام دنگانه ام روژ با همان شو هنده یک خلق که كجمال السرمايه ولا لو اشتكاني انا هي امر داني سواري شابوليك بن بوي مزيك كاك بختيار كاك بختيار برزت برزت خويا او دنقانا كاك بختيار كاك بختيار برزت بيدوا كمين كمينه كامبينه لتشوار تشيو ولا جغرافيا شي دياري كراو غوش كراو تشين اواني ام كامبينو يعني ام كمينه ان غوش كدو تا ام نخيره بمشبيه بزولن كا برزت بيوع على دروي نخيري خلكا معلومه ماوي دو صاله اقل بتحديدي باسي بكين يعني بما ماوي دواي بازكين دو صالي دواي نكو بيشوت اللي حفده شباط بدوا وبعد دو صالي دواي بازكين معلومه كميدياي ميديا لو جغرافيا چون ماكينه بقر خست بو شيطاني كردني د صلات و حكمت بو داشلين كردني بابلين سرجم جمعه كاني هرمي كردستان ديار بو يعني لو فتره يا كمبين دروس كرا ما بو ما مستايان و قطابيان دواميان تاخير بو كوما دا كشتي كبه دواوي بو يعني لو جمعه يا اوي كا زيادة لو جمعه يا اشتي يك دروس بو همو ام كمو كورتيانا همو اوشتاني كباس دكرا ويكا كمبيني لبيناو دا دكرا موتيا كمي خزمت قزاري همو اوشتاني كباس بانكر زياتر بمري حزبة كي دياري كراو دا زابو اي شرعيت با كو كردنوي خلق لدوري كمبينة كاي بو بدريد دانا خوا لسلماني دو لاني سرچي خوا خوا اقل لانا كان دا صلاة دور كرايبتو لانا كي دكي لناو دا صلاة دا او ان بو خوش يعني لقل او علي ديك يا سواري او شفولا ابو نبدجي زور باشا او لا انا سياسي ك زور باشا هم يعني بيان واي اقل تو بيدوا اقل زور باشا تقرم ولا سياسي بكاي جمهور زور باشا زور باشا زور باشا كاك بختيار زور باشا ك اشتي خان لما قال لي كدا رونو اشكرا وهلا سر رابر سيدك يوكو اوي كشمكيك بي بو سوداء وما مالك كردن من وا اللي تيجي يشتم يعني بفعلي بهبتي الريفراندوم لنيوان بالله من خير ده بمجري ليها تو كا برزدتي ونايقي لا بهبتك كده بلا من والله مي أو برسالة ديمو بس ثرتا سرنجك مهيل سرخ سكاني أو برا برزة نازل نكوي أدبياتي سياسية هاتوا كاتك بروسيكي ديمقراطي بريو بче او دنگی بدلی تو نبی پیبلی هاشوهوش هاشوهوش لکی ادبیاتی دنگی کانی جاواز جا کرده هاشوهوش لکی ادبیاتی سیاسی ام پولینی چی کرد ام پولینی چی کرد ام پیوابو نخیره که لناو خلق و دی ام نخیره با با آرسی او دخناتون درسته که دسال لماوی رابردو تا تا ایرخ خلق بله کرد تصنیفی کرد نخیره چی کش یه دوی استقلالی ام نخیره بکه باشه ویش نیاتن درست برای برزم اما ما ما پولینی چی جوان نیاتن درست نیه من رنگ تارادیک هاورای او بم که نخیره کان استعداد باشن من شوکو شخصی خوام مکو روزنامه نوسک و کوسروکی رخراوک لقل انجام دانی رفراندوم دانیم لواده بلام هرگز نالم نخیر با سر بخوی با کردستان من پی مو به پی بینی ابرا برزه بچ ما تصنیفی دو هم یعنی آنی تصنیفی کم یعنی دواتر لده پرزم هم بودسی لقلی دانی استاده بلا مولای می پرساره که من بدوا برای من لی استاده پرسی رفراندوم لهر دو آراستکا اوی که بزقی ابینده
سودا معاملی پیوکری باوپیکا هر یک ایوی ام پرس با برجاوندی خوی با اجنده اکی سیاسی با اجنده اکی حزبی خوی بکر بینید لرگی پرسی که وها گرنگ که تایبت بچار نوسی کمالانی خلقی کردستان که تایبت بجنانی تک بتاکی حولاتیانی هرمی کردستان بکر بینید با قزنجی خوی چون اتوانم امد بروم که موانی بلام چون اما اگر با برزانی وها لیک بدریت و که دیوی استقلالی بکا وکو دست کبتی بلان بو بازرگانی یعنی چون دکر اما تفسیر بکر یعنی اما قرز نیا من ناتوانم اما مطلق بان بسر اما بلان اوانی اما ای بینین لیست دا منی هاولاتی بون مونا تو تاکی کتری هاولاتی که لگل انجام دانی وادی رفراندومانی لوکاتی هیچ برجواندی و هیچ سودمند نیه لوی که کمپینی بکا یعنی وکو تندرگ مغالی پیو ناکین وکو مغالی پیو ناکین بمانه ویل دهاتوه ببین بسروکی حکمتی هرمی کردستان بمانه ویل دهاتوه ببین بوزیری که بالادز لحرمی کردستانه اوی ایم ایسل بر چاو مانه هدفکی من لویه من اما وکو پروژه جبجی ناکم بون من امرو من چالاکی کم کردوه لسر ام پروسه اما لب او امانجی من اونیه که من لرگی اما و لرگی درست کردنی کمپینه که و لرگی بلاو کردنی راگان راوی کمانه که خوم پیپچم پیشوانه خوم دسلاتی که سیاسی ورگرم لیستی که جیه لحلبجار نکانی ده هاتو ها درست کم نخیر من لپیناو برجوان دی خوم که تاکی که امولاتم موچکم و ماوی دو سالا چه ربع موچه ورگرم لپیناوی هاولاتیان و هاو نشتیمانانی ام هرمی کردوسانا که ازانم اما نناو خلقین رنگ دسلات داران رنگ سرمایه دارکان باو صور واضح حجیانی خلق نبینن لنزیکا و تنها لرگی راپورتی که تلفیزونی و لرگی او رایشکارو چو زنم آنی که دورو بریان بان چه تو بلام اما لواقع که اجین روزانه خزانه کن بینین دن خزان دنیا کشان هی باوک نتوانه جیانی منالا کن این دبین که دایک نتوانه خندنی کل ما را بردو بینی من خندنی به زحمت بم منالا کن این دبینه که لیست آخر بلام آنی لانگری آنی لانگری بلن اشتی خان سلسله و دکن که بلای هاولاتیانی هریمی کردستان با ریفراندوم لی 25 من شده تو باوی اما نمینه که بر رزد باسیلی و دکی لسای او دولت سر بخوی که ایمت لعین داد درستی دکی او اندو واقع بین بین اما به حقیقت ببین اما لهریم کنه من تو انی وجیانی خلق کدا بین کین ما وی 3 سال زیاترو ل 26 سال را بر دوشه اگر بینین اما گندلی ناوسکی ام هریم خواردو اتو پی دو ل دولت کا ک دستور نسریته او همشت برهایی ل جج جج صلات اخوان او اتوانن جاین تاک کانی خلق بم نخبه سیاسی کی است بم نخبه سیاسی کی هي است قرخی د صلات یان کردو پی دو به اتوانن دولت کی دموکراسی بوتګن جاین دوخی کیانی کردی رنگ جاواز به لدوی اوی وکو کیانی که سر بخو مامله دکل لگل ایستای وکو هرم که وابستی للاک بغداد و للاک تر وابستی کمال یعنی معادلات اقلیمی یعنی آخر کشور اما فرقی که گورنیه کمان لویه که او دولتا دولتا نابه که تواب لصد عصد حکمرانی ناخوی بلین ام دولتا پیک بینی میکانیز مکانی امان دای برجنو اما ترسی امان هم دولتا سر لنوی دیسانو لجر اجندای دولتا که اقلیمی ترا اما پیک بینده بلان دوزار دولتا دولتا اخمان دولتا که مستعبر نایه من دولتی که مستعمر منه من دولتی که میوه که دموکراسی بیه که تیای دا شکوی انسان کن پارز راو بیه کرامت انسان کن پارز راو بیه تیای دا گزرانی خلق باش بیه خلق برسینه بیه کاربا دابین کرا بیه لوبی کردم لأوروپا لأولاتانی دارو بقوت بیه لیره سپان به هیز بیه اما تا اسج لحرمی کردوسان سپای اقلیمی کن اقلیمی تو سپای ترکیه و آنی تراتین یعنی زور باشه زور باشه دکتوری برس بوتی لأزداد لمکاتا ناس کولم دو خواستی عرضا دنجی نخیر ببیستین. بو خوی ما به سرتا باسی اوکین ای امر فرانت و ما لکاتی دا لاستاد لحرکاتی زیادتر پیوستی ما بیا کریسیا. من اگر بوارم بدی اما جاری بله پیش هلا خو ما بپرسین ای امر فرانت و ما بو سر بخویا یا بود لسکردنی میرنشینی چی بنا مالیه. اگر توانی من کاتی اونها تو واسلم جزانم اگر ایم اگر ایم توانی من ما حزنکی مفعولی بسرش و اگر ایم توانی من چون تکلیف لبرادرانی پارتی دیگه این که چی دی اوتو مدبر نکن با وی که لرقی برزانی تو زنم کمالش تیاد دیگه ایش کاتی اونها تو واسلم و بین که ام دولت تو چو زنم ام که یعنی درست به بابن مالی برزانی و چی باشه اگر ایم ولایم پرسیاره که من دایه و همش تک
پێشکەوتنی ئەوروپا ئەمریکا هەمووی بەرەنجامی ئەو هەموو پرسیارە فەلسەفیانە بووە ئەو پرسیارە سیاسیانە بووە کە فەیلەسوفەکان و کۆی کۆمەڵگا توانێتی لە قۆناغ بە قۆناغ وەڵامیانداتەوە ئێمە ئێستا لە قۆناغێکین گەیشتنەوە ئەو قۆناغی کە بڕیاری ڕێفراندۆم دراوە ئایا پێ بپرسین ئەم ڕێفراندۆمە بۆچی بۆ دروستکردنی دەوڵەتە با میردشینەکە لەبەر خاتری تۆلابین بۆ دروستکردنی دەوڵەتیان سەربەخۆی با ئێمە بین باسی سەربەخۆییکەین سەربەخۆیی چییە لە هەموو دەوڵەتە فیدرالیەکانە سێ دەسەڵات هەیە مەرکەزیە بەدەست مەرکەزەوەیە یەکێکیان سیاسەتی دەرەوەیە یەکێکیان بەرگری و ئاسایشە ئەوە کەیتریشیان سیاسەتی دارەییە بابین لێرە بپرسین ئایا هەرێمی کوردستان لەم سێ دەسەڵاتە سیادیەیە هەرسێکی پیادە نەکردووە لە بری بەغدا پەیوەندیەکانی دەرەوەی بە هیچ شوێک لە ڕێگەی بەغداوە نیە بەڵکو پارتی خۆی و هەموو حیزبەکان پەیوەندیەکانی خۆیان لەگەڵ دەرودراوسێ لەگەڵ هەموو جیهانە پەرە پێداوە بەبێ ئەوەی کە بە ڕێگەی بەغدایە بڕۆ دووهەمینیان ئاسایش و بەرگری بە هیچ شێوەیەک ئاسایش و بەرگری هەرێمی کوردستان لەژێر دەسەڵات و ڕچێفی بەغدایە نەبووە تەنانەت ئەگەر بگەڕێنەوە بۆ ساڵی 91 پێش پرۆسی ئازادی عێراق لە سەردەمی سەدام حوسێنیشە پۆلیسێکی عێراقی بەبێ ئەمری ئەوان نەیتوانیوە بازگەی پردێوبانی مەقان ببڕێت و بێتە ئەمجیوە لە سیاسەتی داراییشە ئەوە خۆمانە بینین چەند ساڵە بۆ ڕینەو ڕائەچێشن نەوت بەسەر بەخۆی ئەفرۆشن دەستیانگرۆتە سەرپاری گومرگەکانە کەواتە ئێمە هیچ کێشەیەکمان لەسەر مەسەلەی سەربەخۆیی نییە کورد لە ساڵی 1991ەوە بە دیفاکتۆ سربەخۆ بووە تا ساڵی 2003 وە لە 2003شەوە ئەگەرجوارم بدەیت لە 2003شەوە هەتاوەکو ئێستا بە جۆرەی دەستوری عێراقی ساڵی 2005 سربەخۆییەکەی لە چوارچێوەی هەرێمێکی فیدرالیە چەسب پێنراوە دکتۆر جان قسەی ئەو بەڕێزانی کە دەڵێن بەڵە یا پشتیوانەی لە بەڵێ دەکەن لە 25 مانگی داهاتوو گەر بگری هەڵبەت بۆ ئەوەیە کە ئەمان پرسە وەکو دکۆمنتێک وەکو وەسیقەیەکی ڕسمی کە بەرمەبلای دەنگی خەڵکە بەکاربێنن لە بەرامبەری بەغدا لە بەرامبەری وڵاتانی ئیقلیمی لە بەرامبەری دنیا بەڵێ بابەتیشی جوان نییە؟ بەڵێ ئێمە گەر باسی بەڵێ بکەین ئێمە ناباسی نەخێرەکەی خۆتان بکەن لێگە ڕێبەڵەکە بۆ کاکبەکتار باسی بەڵێەکەی خۆی بکە ئێوە بۆ دەڵێن نەخێر باشە ئە بۆچی دەڵێن دەخێر تۆ دوو ڕێگەت هەیە بۆ تەماشاکردنی واقع دایمە یەکێکیان بیرکردنەوەی بە عەقڵ واتە مامەڵەکردن لەگەڵ ئەوەی کە هەیە و یەکێکیشیان بیرکردنەوەی بە عاتیفە وەک ئەوەی کە چی باشە چی خراپە و لەو چی باشە و چی خراپەیە واتە ئەتەوێت لەم باشە و خراپەیە لەم قۆناغەوە بیبڕی بۆ قۆناغێکی تر بەڵام ئێستا ئێمە حالێن لەو مەرحەلەیە ئەگەر ئێمە بێت و بە عەقڵ بیرکەینەوە و مامەڵە لەگەڵ ئەمری واقعا بکەین لە هەرێمی کوردستانە لە ڕووی ناوخۆییەوە وەکو جەنابت باست کرد ئێستا ئێمە لە خراپترین دۆخەکانین لە پەیوەندی نێوان لایەنە سیاسیەکان و لەو جەمسەرگیریە کۆمەڵایەتیشی کە بە هۆی سیاسەتی حیزبەکانەوە توشمان بووە ئەمە لە ڕووی سیاسیەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە دەیان و سەدان مەشاکل بە هۆی بڕانی موچە و قەیرانی ئابووری و ئەوانەوە دروست بووە و قەیرانی دارایی خۆشی کاریگەریەکی وای کردووە کە ئێمە بە هیچ شێوەیەک بنیەیەکی تەحتیمان نییە کە بتوانین دەوڵەتی لەسەر ڕاگرین ئەمە لە ڕووی ناوخۆوە لە ڕووی دەرەکیەوە هەرچی دەروو جیرانمان هەیە دەوڵەتانی یەکێتی ئەوروپا ئەمریکا هەموویان باس لەوە ئەکەن کە ئێستا کاتی ڕێفراندۆم نییە و بە هیچ شێوەیەک ئێمە پشتگیری ناکەین کەواتە ئەگەر ئێمە بە عەقڵ بیر بکەین و مامەڵە لەگەڵ ئەم ئەمری واقعیا بکەین ئەبێ ئێمەش تەسلیم بین بەو بارودۆخە و تەسلیم بین بە قسەی ئەو دەرودراوسیەکانمان و تەسلیم بین بە قسەی ئەمریکا و ئەوروپا کە ئێستا کاتی نییە و ئەوە بارودۆخە ناوخۆیەکەش لە جێخۆی بوەستێ کە بە هیچ شێوەیەک مساعد نییە بۆ ئەوەی کە دەوڵەت دروست بکەین بەڵام لە ڕابردوودا هەمیشە ئەم قسەیە بیانو نەبووە بۆ ئەوی کورد لە شوێنی خۆی بمێنێتەوە بۆەوەی کە زروفی جوزانم ئیقلیمی نێودەوڵەتی مساعد نییە لە ڕابردوودا کەم وها بووە ئەم دەسەڵاتە سیاسی گوێ لە دەنگی خەڵکەکەی خۆی بگری ئەسا دەرفەتێک هاتوتە پێش بۆ یەکەمین جاریان بانەڵێین بۆ یەکەمین جارە بەڵام کەم وها بووە کە بگەڕێتەوە بۆ دەنگی خەڵک
گرتو بو اویکا برپرسیاریت بداتو به خلق بو تقدیری او ناکن یعنی بو پش بملت کی خو من نبستین باشه پشتوانی خلق خو من بزنی بزرگ شد من جناب پرسم چین اوانی که اس پرجیری رفراندو مکن اوانن حولاتیانی وکوم نوتون نه حولاتیانی وکوم نوتونین او میرنشین حزبیان است پرجیری رفراندو مکن که وکوم میرنشین کانی جاران هر یکیان لناو حزبکی خویان میرنشینی شان دروس کردوا هر یکیان گردی کو بارگای چان بو خویان بارگای چان بو خویان دناوا لناو حزبکی خویان ابونه تمیرنشین یک اگر میرنشین کانی جاران لسر بنمای خوین و خزمایتی میرنشینو میریشان هبو سرکاریان هبو کوملک چکداریان هبو کپاریزګاری لیکردن اسه لسر بنمای مصلحت لیکه ګرځي چان ګرتو ته نه لنا حزبکان شه همو حزبکان دوته اگر بوارم بدیبونه تمیرنشین همویان لسر بر ژوندۍ لسر اساسی بر ژوندۍ دیان و صدان چکداریان لخویان کو کردو ته بو پاراسنی بر ژوندۍ کانین او میرنشین حزبیانن که است پرجيري ل رفراندوم کن بو او ک میرنشین چې بنمالی بو بنمالی بزانی زور باشه زور باشه بابتین ګرینو بولای هولر کاگه بختیار خود زانی تا امن زیکانش جگل تحفظ لانی کم لا همبر شوازی انجاندرانی رفراندوم دنجی نخیر وکو چون لم روشانه دی بیسین نده بیسرا بر رزت تعلق تیه لزر اوی کلی استاد دنجی نخیر بشویش رسمی یعنی خریک خوی فرموله دکا خریک خوی نشاند دا چون قصده که لسر ام تطوره اگر درفت بدید یعنی اوان دو رأی تقریبا رأی علی یک نزیکا هول بدم والله مهم بو رأی کانی هر دو میوانی استودیو و دنگ بود اگر تو بویا و دکم ای بدی ببزانین باس لپرست یک دکین که او پرسا دمانگینه بو دو آمان جی تاک بتاچی ام نتو نشتیمانا ام پاش باس لپرسی دولت دکین ام پرسا صدان سال کل پنای قربانی داوا با همو بکار ساتو مینتی و کرکر دکی دولت و پرسی دولت دکی و رام هشتا حاولات یعنی شو ام حریم کردستان هم پیان وای که بابتی دولت لگو رینیه ام بر ریزد لیر دانشتو باز دوده که هیر نشین دروز دکریت او هابی من مناقشم پینا کریت او هابی من مناقشم پینا کریت برادر تو دنجی من ابرید نابرید بله فرمو مناقشه نکرد او با بزرگ قصه کن یک یک بینظر او کن تو سلسله افکار دبری قصه نکرد او ها ایم باز نفرسی دولت دکه او دولتی که هم من قربانی من بوده او انفان من بوده او چیمیا بران دوا قربانی دان بابلین انفانی قل کردنی هاولاتیان من لشنگار کردانی یزیدی بو که الی رو هستری رز نوازش با او قربانی دانوینین اما او پرسیاره زور دوباره و دوباره دکریت و زیادرش ام پرسیاری که دوباره دکریت و با روشاندینی خطو کدانی بابلین هستو نستی کوملانی خلق بشوی چی گشتی نخبه یک دانوی سواری او شفاله بدن مجتمعی یعن کوملگای کردی با بش یک لو دنگانایی که پیشتر باسم کرد با لاره دابرن پرسیار زور دکریت یعنی پرسیار لحرشا دکریت پرسیار لو دکریت دیان پرسیار کراو با دیان جارش با کردی ولام دراوت و بزبانی بیانیش ولام دراوت و ام پروسه با چیا جاری با خویان پیش هموشتی یک دو سالا که بزاقی باسی پروسه رفراندوم با سر بخوی دکریت با خویان ام کراسه یعن بزور بملی پارتی داداوا که اما پرسی پارتی و برزانی اما ان دوای رفراندوم بسر بخوایی دکن ایست که روشو که کاتی هات که پر باس لکاتو درفت دکره با جه گیاندنی ام پروسیا ناکره بین خویان بکن خواهونی ناچار دبین خو بابلین رازگویی بران بر او خلقی که قصیان بکردو نبین اوان دو ساله وگو کراسیک ببر پارتی اندوری و به همون من لبیر مانه باسی کار دکریت یا بو چیه بو اما دنگدین بله بو چی دنگدین معلومه لدیان زار و لسر زاری انجمنی بالا و تاک و تاکی اندامانی انجمنی بالا قصه لسر او کراو که بو سر بخویه بله هم مزمانه کنش قصه لسر کراو دوائی او باس لسر او دکریه که ایم اللهم هره من بدا نمان توانی و لحرمه که بجیوی خلق خزمت گزاری کان بو خلق جرخانی آبوری دابین مکین خو پیمانی دو کس ایسلم استوریه خلافی لسر اوابید
باری ناهمواری آبوری قیرانی آبوری لە هەرێمی کوردستان لە کەیەوە دەستی پێکرد؟ خۆ ئێمە لە 2003 وا تاکو 2014 کۆمەڵانی خەڵکی کوردستان سەرجەم چین و توێژەکان لە ژیانێکی لە زۆر لە ژیان لە هاوڵاتیانی خەڵکی عێراق لە مووسڵەوە بگرێت تا دەکات لە بەسەر باشتر دەژیان، نەکو ئەوە لە دەور و جیرانش باشتر دەژیان. ئەم سەرباری ئەوە بوژانەوە بوونیەی تەحتی ژێرخانی ئابووری پرۆژەکانی ئاو پرۆژەکانی کارەبا. ئێمە دەیان مەشاریعی کارەبا لەو ئان بابرێن فترانەیە لە کوردستانە پەرەی پێدرا، پرۆژەکانی ئیفراز ئاو لە سلێمانی گەورەترین پرۆژەی ئاو لە دوکانە ڕاکێشرا بۆ سلێمانی. ئەمە هەمووی لە سەردەمی ئەوە بوو کە بوژانەوەیکی ئابووری لە هەرێمی کوردستان بوو. ئەمە ئەم بوژانەوە ئابووریە، ئەم ڕەنگدانەی بەسەر خەڵکی کوردستانە جۆرێک لەری ئاکشنی لە بەغدا دروست کرد. لەو فترانەیە کە شەڕی داعش دروست بوو، داوا لە هەرێم کرا کە کۆریدۆرێک بکاتەوە بۆ ئێران. ئەمە ناچمەوە سەر مێژووی کۆن، بەڵام هەرێمی کوردستان کەوتە ژێر فشارێکی بەهێزی سیاسی و ئەمنیەوە. ئەوە بوو کە عێراق فشاری کرد لە 2014 سوپای نارد بۆ ڕەبیعە. لەولاوە ئێران داوای کرد کۆریدۆرە بکات، ئەمانە نەکران. دواجار بە فشاری ئابووری بۆی ئەم دەنگە ناڕازی ئەمڕۆهەیە لە جوگرافیای هەرێمی کوردستان دروست بێ بە دژی دەسەڵات بوو، ئەوەی وان لە دەسەڵاتە بکەن خەڵک لێی بێزار بێت، ناژری بێ لای خەڵک سبەی ڕۆژێ نەتوانن، یعنی هەر داوایەکی کرد بەرگێکی ناژرینی بۆ بۆشرێت. ئەوەیە کە ئەمڕۆ ئەوان بەرهەمەکەی ئەچنەوە، ئەوەیە ئەمڕۆ لەگەڵ ئەوی کە بەرهەمەکەی ئەچنەوە تەمویل دەکرێت بۆ ئەوەی ئەم دەنگە ناڕازیە زیاد بکرێت. ئەمە بابلێن بەڵام یەقینت هەبێت ئەو دەوڵەتەی کە بەڕاستەوە خۆ دەلێت ڕێگا نادەم تەنها وڵاتی ئێرانە و لە عێراقشا ڕەوتێکی توندڕەوی مەذهبگەرایە کە بە توندی بە گژی ئەم بەڵام ئەو ڕەوتە مەذهبگەرایە ئەمڕۆ لە عێراقدا دەسەڵاتی هەیە. کاک بەختیار ئەم ڕەوتە مەذهبگەرایە کە بەڕێز لە باسی لێوە دەکەین ڕاستەکەی دەسەڵاتدارە، ڕاستەکەی میلیشیا هەیە، ڕاستەکەی 76 گروپی میلیشیا حکومەکان ئەوانە. ئەمانە ئەمڕۆ دەسەڵاتن نەکو سەرۆک وەزیران بازنێکی زۆر لاوازە لە حکومداری عێراقا. مەبەستم ئەوەیە بڵێم ئەم هەموو فشارە دیارە کە ئەوان دەڵێن ئێمە ڕێنادەین لە دوا کۆبوونەوە یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ ئێرانە بە ئاشکرا ئەم قسەیە گوتراوە. ئێوە ئەگەر توانیدا لە ناو ماڵی خۆتانە یەکدەنگ بێن بۆ ئەو پرسە، ئێمە پشتگیری ئەکەین. ئەم بەغێن و باشر وات پێ دەلێ دەن ئێمە ئەتوانی ناوماڵی ئێوە نەهێنین یەکدەنگی بۆ ئەم پرسە دروست بکەن. ئەمانە ئەگەر بە ئاشکرا ئەمەیان بلێت باشە، لە ژێرەوە یان بەناعشکرایی معلومت بێ کە هەوڵەدەن لەڕێی میدیاوە، لەڕێی تەمویلکردنەوە، لەڕێی دروستکردنی هەندێک کەساتەوە سەرەکە ئەمڕۆ یان سبەی یان دوێنێ کەساتی هەڵدەتۆقێ و خۆی دەکاتە ڕابرێکی ڕەوتێکی دیاری کراو. ئەمانە هەمووی چاوەڕوان کراوە بەلای ئێمەوە. بەڵام ئەوەی کە زۆر ڕوونە لای ئێمە لەو پرسە ئەو بەکر بە جارێک ڕەفزیێکا وەکۆی کە دەوڵەتە یان بۆچیە جارێکی کەش دەلێت دروست دەبێت و دەبێتە شانشینێک. باشە، ئەمە دروستی دەکەین، ئێمە دەنگ دەین بۆ دەوڵەت، بەڵێ دەنگ دەین بۆ سەربەخۆی کوردستان. بەڵێ ببوورە کاک بەختیار، ئێمە کاتێک ئەم دەوڵەتەمان دروست کرد، ئەجا هەرچی ناوێکی لێنرێت سبینی هەر کاک مەهدی و ئەو خاتونی کە لە ئستودیا دشتەوە، من کۆمەڵانی خەڵک ئەم دەنگە دەڕازێنەی کە لێرە هەیە. خۆ هەرێمی کوردستان، هەرێمی کوردستانی عێراق تورکیا نییە، ئێران نییە، سعودیا نییە، قەتەر نییە. کاکە ئێمە لەوەتەی هەین، یعنی جۆرێک لە پلۆرالیمان هەیە، ئێمە جۆرێک لە فرەییمان هەیە لە هەرێمی کوردستانە. حزبایەتی هەیە، دەنگدان هەیە. زۆر باشە کاک بەختیار، مانەوێ زۆر باشە، کاتیشی باشە پێدایت، زۆر باشە، دەگەڕێم زۆر باشە، پێم وابێ 12 دەقەی ئێستا دەگەی کاک بەختیار. ئێشتا ئەوان دوو ڕەیان هەبوو، من بە هەر دووشیان 13 دەقەم داوا پێیان بۆ معلوماتی لە کۆنترۆڵ پێم دەڵێن 13 دەقە بە هەر دووشیان. کاک بەختیار بە هەر دووشیان لە کۆنترۆڵ تاکید دەکەنەوە 13 دەقەی قسەیان کردو، تۆش ئەوە 13 دەقەی قسەت کردەوە.
دەگەڕێ مولات دڵنیا بە کاتت پێدەمەوە دڵنیا بە دڵنیا بە کاتت پێدەم دڵنیا بە دڵنیا بە دڵنیا بە ئێستا دەنگێشی تر هەیە داوای دواخستنی ڕیفراندۆم دەکات پێما بە ئێوە نوێنەراتی دەکەن یان بەشێکن لەو دەنگە بۆچی دوا بخرێ لەبەرەوەی زۆر هۆکار هەیە ئێمە ئەمڕۆ لە ڕاگەنراوکە کە بڵاومان کردەوە بە حەوت خاڵ دیاریمان کردو یەکێک لەو خاڵانە هەرە گرنگترینی تا ئێستا حەوت بیانوتان هەیە ئێمە حەوتیمان دیاری کردو خۆی زۆر زیاترە لەوە لەبەرەوەی لە بیانوە هەرە دیارەکان یا پاساوە هەرە دیارەکان پاساوە هەرە دیارەکان پێشە موشتێ هەر لە ئەساسەوە برارددان لە وادەی ڕیفراندۆم بە یاسایی نەبووە بە نیشتیمانی نەکراوە ئەم پرسە بە بڕیارێکی حیزبی بووە بەڵام زۆرینەی حزبە کوردەکان بەشدار بوون لە دروستکردنی ئەم بڕیارە بەشدار نەبوون هەر حزبێک بەشدار بوو بێ بۆ ئاراستەیە کە بەژۆندی حزبەکەی خۆی تیابوو یا بۆ ئاراستەیە کە بەژۆندی بەشێک لە حزبەکەی هێستا ئەگەر مەبەست لە یەکێتی نیشتیمانی کوردستانیش بە یەکێتی نیشتیمانی کوردستان کە بەشدار بووە لەوێدا بەشێکی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەشدار بوو یەکگرتوو بۆ نمونە بەشدار بووە ئەمانە ڕوئیان وازحە ڕوئیای سیاسی ئەم لایەنانە وازحە بەڵام ئەوەی ئەمەوێ بیڵێم ئەوەیە کە سەرەکیترین خاڵ کە ئێمە زۆر جەختی لەسەرەکەینەوە لەسەر ئەوەی کە ڕیفراندۆم دوابخرێ یەکەمیان کارانەکردنەوە و ئاسایی نەکردنەوەی پەرلەمانە تاوکۆ ئێستا دێم گرفت تەخریکە نامێنێ ئاخر ئێمە ترسی ئەومان هەیە کە ئەمە بەس لە خاتری ڕیفراندۆم بێت پەرلەمان ئاسایی بکرێتەوە ئێمە ئەمانی ڕیفراندۆم کە دەمانگەێنێ بەسەر بەخۆی ئەمە بابەتیش ئەوەندە گەورە نییە ئەگەر ڕیفراندۆم یا بڵێ پەرلەمانی کوردستان تەنیا لە بەرخاتری ئەمەش بێ ئاخر سەربەخۆی ئڵێن ئێمە لەگەڵ سەربەخۆین بەڵام بە ئامادەسازی بۆ بکرێت چۆن پەرلەمان کارا بکرێتەوە ڕۆڵی ڕاستەقینەی خۆی بۆ بگێڕێتەوە لەکوێوە پەرلەمان لە کار خراوە با لێەوە دەست پێ بکاتەوە پێویستە سەرجەم پرسە من ناتان باتۆ سەر ئەو جنداییکە گۆڕان و کۆمەڵ نوێنەراتی دەکەن من نەگۆڕان و نەکۆمەڵم لەوانەیە بەڵام بەخۆتان بزانن یان نەزانن خاڵ ناتان باتۆ سەرەوە من بەو جۆرە بۆ قەزیەکانە ڕوانم بەپێی بیرکردنەوەی خۆم دنیابینی خۆم ئەمەوەی لەم وڵاتەیە لەم هەرێمەیە دیموکراسی پراکتیزە بکرێ یاسا سەروەر بێ ئێمە ئەبینین تا ئێستا پاساوەکانی تر پاساوەکانی تر یەکێکی تر لەو خاڵانە بژێوی ژیانی خەڵکە کە لە ئێستاە لە ئاستێکی زۆر زۆر خراپدایە پاساوێکی تر لەبەرەوەی هیچ ئامادەکاریەکی لە ڕووی سیاسی لە ڕووی ئابووری لە ڕووی سەربازی لە ڕووی ڕیختنەوەی نێوماڵی کورد ئەمانە هیچ ئامادەکاری بۆ نەکراوە لە ڕووی لەسەر ئاستی ئەمە لەسەر ئاستی ناخۆی لەسەر ئاستی دەریشەوە ئێمە هیچ ئامادەکاریێکمان بۆ نەکردووە خاڵێکی تری هەرە گرنگ ئەگەر من ئاماژەی من دەبینین کە وەفدێک لە سەرۆکایەتی هەرێم کە بارزانی خۆی بەڕێز ئەنجامەکەیمان بینی وەفدەی کە چوو بۆ پەرلەمانی ئەوروپا و جوڵەیەش دەست پێ کردووە جوڵێکی دەست پێ کرد و پرسیارانشمان بینی کە ڕوبەڕووی بەڕێز بەرزانی کراوە لەوێ کە ئەمە بەڕاستی ئێمە وەکو تاکێکی کورد زۆر زۆرمان پێ ناخۆش بوو دەیان جار خەجاڵەت و تووشی شەرم هاتن بووین کە لە پەرلەمانی ئەوروپا لەبەردەم ئەم هەموو دۆست و دوژمنایە تۆ بێ باسی نێوماڵی خۆت بەو جۆرە بکەی باسی جوزانم باسی سوداندنی مناڵ و کۆمەڵێ شت کرا کە ئەسڵەن هیچ ئەکارێکی دیبلۆماسی پێوە نەبوو ئەم وەفدە بەڕای من ئەم وەفدە شەرعیش نییە لە ئێستا لەبەرەوەی لە پەرلەمان نەبڕیاری وادی ڕیفراندۆمەکە شەرعیە نەدروستکردنی کۆمیتە و سەردانی ئەم شاندانە بۆ ئەوروپایە بۆ هەر شوێنێکی تر شەرعی نیە لەبەر ئەوەی لە پەرلەمانی کوردستانەوە دەرنەچوە پەرلەمانی کوردستانیش نوێنەرایەتی هەموو خەڵکی کوردستانەکە بەو جگە لە کورسەکانی پارتی کورسەکانی کەش ڕەنگە نیوەی خەڵکی کوردستان بگرێتەوانێ خاڵێکی تر کە ئێمە زۆر زۆر باسی ئەکەین گرنگ ئەوەیە کە ئەم پرسە بە نیشتیمانی نەکراوە تا ئێستا ئامانجی پرسی ڕیفراندۆم یاخود پرۆسەی ڕیفراندۆم بە تەنها ئامانجی حزبێک نییە یا شەخصێک نییە ئایت ئەو برادرانە لە سەرمادارێکە کۆیەکەنەوە ئێمە لە بەختیار ڕزناکەی پەنجی خستە سەر شتێ زۆر جوانە کاکە ئەم کراسە بە زۆر دراوە بەسەر پارتیدا هێزەکانی تر ئەگەر تا ئێرە ڕان کردووە لەم مەسئولیەتە پارتی ڕاناکە لە مەسئولیەتی تر پارتی بۆچی یعنی زۆر زیرەکانە هاتوو ئەم کارتەی بەکارێنەوە لە کات و ساتێکی زۆر حەساسە کە خەڵکی کوردستان بە بارودۆخێکی زۆر ناهەموارە دوو ساڵ زیاترە پارتی هۆکاری سەبەب و هۆکاری دروستبوونی ئەم قەیرانانەی بە پلەی یەکەم لەبەر ئەوەی قەیرانەکان لە پرسی سەرۆکایەتیناکەن زوڵمێکی زۆر لە پارتی دەکەن پارتی بە دەرەجەی یەکەم ئەڵێم سەرجەم لایەنەکانی تریش بەشدارن لە دروستکردنی ئەم قەیرانە من لە کاتی تۆ تاکید کاتت دەدەمێت ئەوان قسەیان بە بڕێزت نەبڕی هەمیشە هەوڵ دەدەن پەرێزی مالیجی پاکەنەوە پارتی مەسئول نییە ئەوە مالیجیە قوتی
قوتي تو منو مالكي ناتواني قوتي خلقي هرمي كردستان بغري اگر سركرداتي كردو بارتكي تو رقيبو خوش نكرد اگر سي اخر ايوه مالكي لسيوكي ابا دباري نهينا هولي مالكي شنقالي تسليم نكرد براي برزم مالكي لسيوكي ابا لقلها لقل هادي عامية ايوه باسي سربا خوية كنو كردستان لماوي ماني رابردوا كونغرين يتوئي لسفاري سليماني بس بتاقي تنيا بارتي ديمقراطي كردستان برزاقي باك باك شك هي من تيمو كاك بختيار كاك بختيار كاك بختيار كاك بختيار كاك بختيار كاك بختيار كات الدمية كات ماو كاك بختيار كاك بختيار كاك بختيار دا بخد دا بقرا كاوكو كاك بختيار كاك بختيار دواتر دا قرم ولا يبرز بلين بيه هوايا ناكرت من نال قصر الهوايا تيبرت كاك بختيار لا يخود ياداش تي كتنا فر برز كات الدمية قوتي خلشي بريوة قوتي مني بريوة كيشي ام هبالاني بارتي اويا ام برادراني بارتي اويا من بيانت حزب هشتي كان قبولني اخويا ان هموش تيكلن لو كاتو من كومان سهل جمن سيوة كم بيانا بريوي كاك بختيار كان مكم لكاتي خوتا قصبك كاك بختيار كاك بختيار كات الدمية تو اما بالين بالين برزم من برفرسيارم لو قصي ما بيقولوا سر بولنداني بسارك بس يرخصنوا إنه مالي كردكن بوب مال إنه مالي كردنا خنوا كي سببه قران سببه بارتي سببه يكيتي سببه هر يك لم حزبانه كهو كاري ام برتوازي ام مال ايراني ام قير درزبون ام قيرانانه كل هريم كردستان الرؤيا اي كسر بخوي تانوي كهموتان بجدارن لويك كان بو اميله الدرسكن بونا يندس خنا ودس يكون يوم مالك ودي رخنو كي دستي غرتون اميله دستي غرتون ميلك بهوي برسيتي وبهوي هجاري وانا لين اخو اخواتي اي ولا سميزي گفتگو باراده وبهلو استو كوبنواني برجوندي خلقي كردستان بيش برجوندي سياسي كان خوتام كن درفتم بە ئەوە جرفەتی منتانە ئەگەر مەسەلە جەندەریش بێ هەر کاتم بێنێ کاتتان زۆر بردم ڕختنی نێوماڵی کورد بەچێ بێ ئەگەر ئەو برادەرە لەبەری مۆزوعەکەی وروژان با پارتی دیموکراتی کوردستان دەست پێشکەری بکە چۆن نەک بەوەی تەنها بێت لەبەر خاتری ئەو پرسەی کە ئەو ئێستا شیعارەکەی هەڵگرتۆ کردوێتی بەخۆی پێم وا بێ کەوانیە لەبەرەوەی من وەکو تاکێک وەکو ژنێک لە هەرێمی کوردستانە وەکو ئەوەی کە خانەوادەکەم بە درێژای ماوەی رابردوو لە سەرەتای بزوتنی ڕزگاری خوازی کوردەوە خەباتیان کردە بەوەی سەربەخۆیی بەدەست بهێنن داوایان لێ ئەکەم کە بێن نێوماڵی کوردی بخەنەوە چۆن ڕێخن با ڕز مەسعود بەرزانی واز لە پۆستەکەی بێنە ئایا سەربەخۆیی گەرنترە دەوڵەتی کوردستان گرنگترە پۆست و پایی کە ئەوان چەند ساڵە دەستیان پێوەگرتو بۆ تەهۆکاری قەیرانەکان زۆر چاکە دکتۆر هەز ناکەن بەرەی نەخێر لە ئێستادا نیشتیمان پەروەرێتیان لەژێر پرسیاردایە بەتایبەتی کە ئێمە ئێستا لەبەردەم قۆناغ و لەبەردەم کۆمەڵی گۆڕانکاری زۆر هەستیار و گرنگ داین کە دەشێ یا بەرەو سەربەخۆیمان بەرێ یا چوزانم زۆرمان گەڕێنێتەوە بۆ پێشنەوە تویەک هەزناکە ئەمەش هۆکاری ئەوەیە کە بەرەی نەخێر بە زۆر شدیانی تۆمەت بەر بکرێن ڕەنگە نوێترین قسەیەک لەسەر بەرەی نەخێریان ئەوانەی کە دەڵێن نەخێر ئەو قسەیە بێ کە ئەندام مەکتەب سیاسیش یەشێتی نیشتیمانی لەم ڕۆژان لێش لە ڕۆژنامە ئەهلیەکاندا گوتویەتی ئەمە نەقسی قسەی ئەوە ئاخر ئەوە خۆیشی میلیشینی میلیشینێکی حیزبی هەیە مەفرەزە خاصە زۆر شریفترن لەوانەکە ئەزام خۆی یەکێکە لەوانی میرنشینی حیزبی هەیە و پیاوە کە تۆ باسیەکەی خۆی خاوەنی یەکێکە خۆی لە خاوەنی میرنشینێکی حیزبیە دواتر جەنابەت من یەک شتێک بە جەنابەت بڵێم لە هەموو دنیای کاتێک کەمپینە کرێ دوو چوار گۆشتە داتێڵێ بەڵێن نەخێر مامۆسایەکی هاوڕێم لە زانکۆشتێکی کردو ئەڵێ ئەمانە کە مادام ئاوا تەخوینمانەکەن و بە پیا و جاشی و بەکرێ جیراوی دەوڵەتانماندانن کەواتە با کارتەکە لێی بنووسرێ بەڵێ بێگومان يعني نخيري تيا هل جيري يعني براستي كاتي كتو ريغبا من ادي بلم نخير تو ناتواني ريغي او ملي بغريكا من دنگ بنخير ندم او ما في خوم بيادكم دواتري جناب بابي مو سر بر سيارك جناب باسي نشتمان پروريت كير نشتمان پروري بكان بيوانا بيواني پارتي ياد مير نشين حزبيه كان بيواني كاما نشتمان پروري من وكو خوم دي هندش ديارة عزيزم بابتي دولة كان نشتمان پرورة نخير وانيا نخير نشتمان پرورة نيا ما يعني زور عالوز نيا كاك شورج جان كاتيكا بارو دوخي ناو خوي بو دولة خملي او كاتي هيچ هزيك نيا لناو خو دروايا بتواني الرقيلية بقرية اگر بارو دوخي كلا كردستان امرو اگر تاوري بكي بارو دوخي كردي بخملي حتى الرج القيامت نا خملي دوني ازاني بو نا خملي بو يسي ما بو مجازفة هي اما هلا هر مسعليه چي ميجوي خو مانا
لهر مرحله چې میژوی خو معنا خیانت کار یک مان لې قطب تو کرګی لسر بخوی کوردستان ګرتوا برو میژوی کوردستان بخوینروا اگر بګرینو حد بدايه تکان سدی بستم چې رګی لسر بخوی کوردستان ګر کاتیک شریف پاشا لا کنگری پاریسا خریده چې برده بو داوی سر بخوی کوردستان یکر او کاتا کوردکان رویشتن هنده لکرد جاشکان و کویسه چون خویان هلا دنه باوشی اردوغانو کاتا خویان هلا دنه باوشی کمالتا ترکا و بجلی کردیه و لمزلیسی امی ترکیه داره کوتن این دیه مصر بخویی من ناویه بابا مزن کسا پیچه وانه یه؟ نه استیش اوانه نخیر اما نچو نتن بای تختی هیز ولاته جنابی که بختیار قصه چی کرد وتی حتا ما و لجردسی مالی چی برای عزیزم برای عزیزم سپیم برا جناب تان ايوا لبدايتي روخاني صدام حسين و جاري صالح مطلق تانا كرد دجمني كرد جاريك قال لجيفي تانا كرد دجمني كرد و اي خوت عند ساخسن او دسي ماويك حارس زاري تانا كرد دجمني كرد و دواتر خوت عند لقلانا ريكا كوتو حشد شعبي داعش تان دروس لك جو بقرا جو بقرا اتاكيتي اتاكيتن في الربا با من بسارة شلو استمع شاكا استمع لشيان كرد دجمني كرد کبد نوتی هریمی کوردستان بفروش لري لا اوله ور یکوت نکواب ک قفل و عدادی او بر نوتان ل جير سيطره حکومت انقلابي ما بسم الله هولیا ل ابيق سكم توكم بوارم پيبدا ل جير سيطره حکومت عراق بي بلام دوای سردانه کی برزانی و اتفاق 50 ساله کی لقل اردوغانا بل بل بين شو روجك قفل تمشاك قفل و عدادی نوتکان هنا و نو هریمی کوردستان ل پرچکرداري او ما لشي او جي هریمی کوردستان جلم بگره بابر پسال برز کم کاغ بختیار کاغ بختیار ده گوتری رفراندوم کی هریمی کوردستان اگر به سوبیجی مانج ایلولی دا تو بره و بچی هریمی کوردستان یا درگای زور لا اگری ترسناک لبردم هریمی کوردستان دا کاتوا براس اوانی که پشتوانی له رفراندوم دکن خوان آماده کردو بو او اگر او مترسیانی که دا شیر برمان بیتوا دنیا به اما تا او تا او وادی که دان را بروجی رفراندومی سر بخوی کردستان جمال لدیان لم جور قصانه دبی وکو هرشو وکو قاتو قری وکو اوی که در ولاتان تو باران من دکن وکو اسم لکال من لدا دخن وکو اوی که ایدی اوی که جو تالی نبو لما اوی که داری جمال لدبیت بويا من كيف وايا سيبي مبرا تكالي لك بس لا جوابي امام باتو تشي كان كده بوي ربري امام ترسيانا بلو بوي بلين بلا اها باشا زنابت اتواني بين لقل انزماني بالاي فراندوم دابن شيء او برسيانا بكي من لأي لا ميديا والله بيتونا دمو تو اقر رخرايا كي مدنيتا يا كخوت باوي حساب دقي كحزبيني ورخرايا كي مدنيتا يا من برنامه كا رايتون بيني كدلي بارزاني ديويت بارزاني ديويت بو خوي ميجو تو مار بكات بمرف بو سر بخوي نيه بو خوي اتي ميجو خوي اكيد اسا شمان رأي تو برسيانا كران يعني سؤال لكان باشا سؤال لكان زور سؤالي بلانی که ودی آنی در این بات ها دست گوری نوشیدن مصطفا لبی دست بیش خریب کده هم آن لگری دوی نه تو هم مسل با خود خیر منو آمنه ود راست کرد و تم اگر او بی و بی تیاتری کردستان سر کرد و تو نه خیر و تم اگر بی بابا درست کم و بد که با حال دامی با و تم اگر بی و بی تیاتری کردستان اسایب کات و بابی دست سر گوری نوشیدن مصطفا یک دقیقه لبروی اسم الملانی کان نیوان گوران درست کرد و تو اشکیش خان مشکل شخصی ام ایو به شخصیش تکان در برگردو ام به بطنه شخصی نین ایو لسرطای شین و روروت هم بو بیچی چین زنابش دوی شین و روروت هم بو او پرلمان اعصایی نکرد و بیاسا نکرد ام پرسا دنجی بو بلای پی ندرید امانه به چند قناق ها که چند قناقی که تیپارین دو قناقی اوی که مرج و قید و مرج ایو پرلمان کارا اکریتوا
بو اوجنيه كاستا بماويه كداني خلق بلاردا بلندلين والله انا اساي كنوي برلمان بو تنها برسي كاي اندو برس برسي سر بخويو برسي كرسي كاي سر امريكا ايو ديلين ايما كغوتو معنا برلمان اساي كدو بقيد مارج معناي اويا ايما دين دا انشين ام برلمانا قصيله سر دكين وكاراي دكينوا بأراستيك كله برجواندي قشتي لعبيت نكز درابيت نكز برابيت ده برجواندي كمالاني خلتش كردستان عبيت زور باشا خلتش كردستان كاك بختيار بامر بتياري شتل برزنك كاك بختيار ايوة داواي دكات كاك بختيار او اخاتونا او خاتونا نا نا ايسا برسيار زور دكريا يك دقا بيارمتيت برسيار زور دكريا دوا بخريت منش ام دوا خصنا براستي دو كلا هريمي كردستان لجنجيه جي هريمي كردستان لجغرافيه ام برسيارة زور قيد بوته وبعد دوا بخريت بو شاش بانك تا صاليك ام برسيارة دوين هر ام روش ابو الغيت جاري چكا داواي لئيما كدو ديارا هاو اوازن لقل ابو غيتو لقل داوا كاريكي مالي چيكا لروسيا وكردي لقل داوا كاريكي اردوغان كداواي كدو دوا بخريه من تي ناقم يعني كاك او منطق بيتالي منطق بيتالي دوا بخريه ابو الغيت كس اي نبيني وكس مالي چي نبيني او منطق بيتالي كابي دوا بخريه باقصا كاني خوي طاوك اشتي خان تكاتان لده باش من بكامة منطق بكامة منطق حتى جيان ما بيد من تاورات ازاني بكا بمنطق بو منطقه دا هاتنا اخوي هريمي كردستان كسا 200 مليار 200 مليون دينار 200 مليون دولار كبياني اگر سرب اگر رفراندوم بكي او 200 مليون بهو دا اسمي حدودا كان و بهوي اوي كفروك خانا كان دا اخوي بهوي اوي كبومرنا ميني او 200 مليون دولار يتا سد يتا سد من جهازار دولار او كاتا او كاتا موچيش كايسا بچلو تيز رجالي فيتا نادري اوي جادري كاكا بختيار جان خرج يعني من مشکلی دوش زارم چیه و مشکلی او خاتونش زارم چیه خو من کسی کم نخوین دوار نیم و دنیا ما بینی و لا نوتکان و ایمه کاری امه کاری میدیای ایمه کاری میدیای من نوتکان و اگر ایمه دونه هاتی بیتن صدفه هاتی بیتن پیش و یا دونه دو دراست پیش کش کدی بیتن باستر ایمه اما ایشی ایمه یا زور باشه کک بکیار کت نما زور سپاس دکم با گرم مولا زور باشه زور باشه من پرسیاری لو خاتون بکم خاتون یبرس اونم جواب او برادر پیج باز جواب کان بینه والله مسره کین کاتب نما او برو رب کاتب نما او والله لا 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 کنترول زات ده سره یتوش تیزو گرنگا با کاری خوب کم باشا بو چی رفرندوم دو اپخین لا 25 ماجی ده هاتو دگوتری یان ام رفرندوم لا 25 ماجی ده هاتو داده به بگره یا هر جیز توا او در فدیش تر نه تو پیش ازانی اما حقوق او قطعنه که چه سالانه که خلقی هرمی کردستانی پی چواش آکن نخید با کاتم بیتی لبروی زود یک دقیقه تیه لکنترول دوائی دی برن باقا لبروی کاتم تان زود برد لسر تای قصه کردن که او برادری هولی را باسی او هکا که ما فی چاری خونو سینی زود کرد کردو تاو لمسالی که اما شعاری که کتی نشتیمانی کردستانا کردی کردو تاو لمسالی اتونومی و فیدرالیا من خود بریا حوالی که کتی لیر بوابوی او جابی که زور زور واضحی او برادری با تو بالا من لبری او هاوریانم لناوی کتین اجتماعی کردستان پی الم ل اونده کتین اجتماعی کردستان خباتی کردو بسر بخوی کردستان رنگ پارتی ربع کی او خباتی نکرد به لبروم یجو شهایت پیوز نکم من شد بین نتیجه گرینگ شد بین مو نتیجه اش است به وی کشنا خو کانی کیتی او ک نه انتو ان تاسه چار سری بکن بو به مال بسری انا اینا استراتژی کتین اجتماعی کردستان زور زور رؤیه سیاسی واضح تریک او پارتی دموکراتیک کردستان کاتا یان 25 مانجی دهاتو یا هرجیس نخیروانی اما بو اوه که بو دو اخین لبروی که از او واقع بگورین که از اوان قصه پیکن نه اگان لجیانی خلکا نه اگان لو مترسیانی که رو بروی ام هرین کردستان بیتوا چه باکیانا اگر دنیا جویران بیخو دو سال خلق برسیه آیا بر پرسکان کس هستی بم جیانی خلق کردو بمعاناتی خلق کردو دکتور دکتور دکتری بو لبارزانی راب کین لبلیکی بارزانی وکو سیاسی که رنگ لبوت نظری او ناموفق بود به بسیم بو باوشی بازرگانی که به جوری قصیش ام برزه به لب مقاله که ده لبانی بو تندر استفاده لیب که اما کار سر نیه او من لیره دانه نشتوب که دفاع لبازرگانی بکمیانی کم
لە هەموو دنیای زۆر ئاساییە کە بازرگانێک ببێتە سیاسی. ئەوە بینیمان دۆنالد ترامپ کە گەورەترین سەرمایەداری ئەمریکا بوو بۆ ڕئیسی ئەمریکا و ماکرۆن کە یەکێ بوو لە سەرمایەدارە بانکیەکانی فەڕەنسا بۆ سەرۆکی فەڕەنسا، بەڵام ئەوەینە ئاساییە ئەوانەی کە خۆیان بە سیاسی و تێکۆشەری دێرین ئەزانن بێن بازرگانی بە خوێنی میلەتەکەەوە بکەنەوە. ئەگەر بوارم بدەی کاتی خۆی لە یەکێک لە گفتوگۆکانە لەگەڵ حکوومەتی عێراقا بە مامجەلالی وتبوو سەدام حوسێن، ئەوە وەکو بابی قسە هین تەرفیق کە باسیەکەن، ئەڵێ پێویت بووە گەرێمە دەسەڵاتان بدەینێ ئێواتوان بی بەنەڕێوە، ئەڵێ ویشوتێتی وەکو تعلیقێک لە علی حەسەن مەجید کە عریفوتێ دێمەش عریف یەکمان دەسەکەوێکە حکومڕانی پێ بکەین. بەداخەوەی مە زۆر بڕوامان بۆ بوو کە دەسەڵاتی کوردی کەرامەتی مرۆڤی کورد دەپارێزێ، بەڵام بەداخەوە چۆن دەسەڵاتی کوردیان لە بەرچاوی هەموو تاچێکی کورد خست، ئاو هاش سربەخۆیی لە کە سربەخۆی ئەڵێمە بەسم دەوڵەتە، ئاو هاش دەوڵەتیان لە بەرچاوی هەموو تاچێکی کورد خستووە. و ئێستش کە جەنابی کاک بەختیار باسی ئێواکە کە لە جوگرافیایشی دیاری کراوە بەڕێزم بەس تۆزێک ئازادی لە هەولێرا هەبوایە، ئێستا خەڵکی هەولێر لە خەڵکی سلێمانی زیاتر لە دژی ئەم ڕفراندۆمەی ئێوە وەسانەوە دەنگینە خێران بەرزە کردەوە. بەڵام ئەوە تا ئێمە لە سلێمانیە تەخوینمانەکەزیکە لە ستۆدی هەولێری پایتەخت لەگەڵمان بووی هەروەها زۆر بەڕێز ئاشتی عەبدوڵڵا ڕۆژنامەنووس و چالاگوانی کۆمەلگەی مەدەنی زۆر پاستۆشەکەم زۆر بەڕێزم هەروە زۆر بەڕێز فێرمەدیێ و بکرد مامۆسای زانکۆ سپاس بۆ یشمینەرانی بەڕێز.